خوای گەورە. سڵاوتان لێبی قوتابیانی بەڕێز لە ڤیدیۆی پێشتر باسی چەند پێناسەیەکی گرنگمان کرد کە لاگرانج بەکاری هێنا بۆ گەیشتن بە هاوکێشەکانی لاگرانج. ئەمڕۆ لەم ڤیدیۆیە باسی چۆنیەتی بەکارهێنانی هاوکێشەکانی لاگرانج دەکەین لە بۆ force ێک یان لە بۆ field ێک کە conservative بێت. هاوکێشەی لاگرانج لە بۆ سیستمێک کە force ەکەی conservative ە بەم شێوەیەی خوارەوە دەنووسرێت کە دەبێتە داتاشراوەی نەخشەی لاگرانج بە نسبەت مشتەقەت QK کە داتاشراوەی وەرگیراوە بە نسبەت کات لە لای چەپ یەکسانە بە داتاشراوەی نەخشەی لاگرانج بە نسبەت QK. لێرە نەخشەی لاگرانج داتاشراوەی وەرگیراوە بە نسبەت لە لای ڕاست بە نسبەت QK واتە بە نسبەت generalized coordinate کە QK generalized coordinate و لە لای چەپیش داتاشراوەی نەخشەی لاگرانج وەرگیراوە بە نسبەت مشتەقەت QK مشتەقەت QK یعنی داتاشراوەی generalized coordinate بە نسبەت کات. هەر نوختەیەک لەسەر نەخشەیەک دابنرێت مەبەستمان ئەوە بوو کەوا داتاشراوەی ئەو نەخشەیە وەرگیراوە بە نسبەت کات. کەواتە لێرە QK generalized coordinate ە و L یش نەخشەی لاگرانجە کە دەکاتە T کەم V. T جولە وزەی سیستمەکەیە کە دەبێت بیدۆزینەوە، potential energy ش ئەمەش کە دەکاتە V، ئەمەش potential energy سیستمەکەیە. بە شێوەیەکی گشتی جولە وزەی سیستمەکە کە دەکاتە T نەخشەیە لە بۆ مشتەقەت QK و هەندێک جاریش جولە وزەی سیستمەکە نەخشە دەبێت لە بۆ هەردووکیان لە بۆ generalized coordinate و لەگەڵ مشتەقەت QK. بەڵام potential energy سیستم تەنها و تەنها نەخشەیە لە بۆ generalized coordinate، تەنها نەخشەیە لە بۆ coordinate ەکان و ناشبێ نەخشە بێ لە بۆ مشتەقەت QK. بۆیە L کە دەکاتە T کەم V کەواتە L نەخشە دەبێت لە بۆ generalized coordinate و هەروەها نەخشەش دەبێت لە بۆ مشتەقەت QK، چونکە لە T و V وەرگیراوە کە دەکاتە T کەم V. جا بۆ ئەوەی بزانین ئەم هاوکێشانە چۆن بەکاردێت بۆ شیکارکردنی پرسیارەکان، بۆ نمونە کاتێکەوە هاوکێشەی لاگرانج دەنووسین لە بۆ سیستمێک کە conservative force بێت، ئەمە بەپێی example ەکان دەگۆڕێت، بەپێی سیستمەکان دەگۆڕێت، شێوەی هاوکێشەی لاگرانج لە سیستمێکەوە بۆ سیستمێکی تر دەگۆڕێت. ئەمەش بەپێی generalized coordinate ەکە، واتە ئەو coordinate ی چی دەبێت کە بۆ شیکاری پرسیارەکە بەکاردێنرێت. بۆ نمونە کاتێک کەوا particle ێک لەسەر هێڵێکی ڕاست دەجولێتەوە، یان کاتێک کە particle ێک لە بەرزاییەک دێتە خوارەوە تا دەگاتە زەوی، بۆ نمونە ئەم particle ە دێت تا دەگاتە زەوی، ئەو کاتە بۆ دیاریکردنی شوێنی particle ەکە تا دەگاتە زەوی ئێمە تەنها پێویستمان بێ coordinate ەیە، ئەویش X ە. کەواتە لێرە لەم سیستمە کە پێی دەڵێن rectilinear motion یان motion under gravity، جولەی particle ێک لەسەر هێڵی هێزی کێشکردنی زەوی، ئەمە لەم جۆرە سیستمە پێویستیمان بەوەی هەیە کەوا یەک coordinate مان دەوێت بۆ دیاریکردنی شوێنی particle ەکەی. بۆ نمونە لێرە دەڵێن N یەکسانە بە یەک، کەواتە generalized coordinate کە پێی دەڵێن Q، ئەو کاتە دەبتە Q1 یەکسانە بە X. هاوکێشەی لاگرانج چی لێ دێت؟ هاوکێشەی لاگرانج بەم شێوەیە دەبێت، کەواتە دەبێتە D over DT، لێرە وەک خۆی دەنووسینەوە D over DT، ئەوە لە لای چەپ، ئەوە L دەڵێن لە جیاتی مشتەقەت QK دەنووسین مشتەقەت X بەم شێوەیە، و لە لای ڕاستیش دەبێتە L بە نسبەت QK، QK کە دەکاتە X. کەواتە هاوکێشەی لاگرانج بۆ سیستمێک کە conservative force field بێت و لەسەر هێڵێکی ڕاست بێت بەم شێوەیە خوارەوە دەبێت. ئەمە هاوکێشەی لاگرانجە بۆ جوولەی particle ێک لەسەر هێڵێکی ڕاست، یان کاتێک کە particle ێک لە بەرزاییەک دێتە خوارەوە بە شێوەیەکی شاوری لەژێر کاریگەری هێزی کێشکردنی زەوی. بەڵام بۆ نمونە ئەگەر ئێمە بەندۆڵی سادەمان هەبوو، لە بەندۆڵی سادە بۆ دیاریکردنی شوێنی particle ەکە یان بۆ دیاریکردنی شوێنی بەندۆڵەکە ئێمە دەزانین کە بەندۆڵ لەسەر چەماوەیەک دەجولێتەوە بەم شێوەیە. کەواتە بۆ دیاریکردنی شوێنی ئەم particle ە تەنها پێویستیمان بە گۆشەیەک دەبێت بۆ دیاریکردنی شوێنی particle ەکە، ئەویش ئەو گۆشەیە کە پێی دەڵێن تێتا. کەواتە لە بەندۆڵی سادە هەم دەتوانین بۆ دیاریکردنی شوێنی particle ەکە گۆشەیەک بەکاربینین کە دەکاتە تێتا، یان ئەگەر هاتوو گۆشەکەمان بەکارهێنا دەتوانین ئەم مەسافەیە لەسەر چەماوەکە، ئەو دووریە کە پێی دەڵێن دووری لەسەر چەماوە پێی دەڵێن S، چونکە هەموو کاتێک دەتوانین S بدۆزینەوە بە واستەی گۆشەکە، چونکە درێژی بەندۆڵەکە ناگۆڕێت کە دەکاتە L، کەواتە S هەموو کاتێک دەکاتە L تێتا. کەواتە هاوکێشەی بەندۆڵی سادە یا بە دەلالەتی S دەنووسرێت یا بە دەلالەتی تێتا دەنووسرێت، چونکە وەکو گوتمان هەموو کاتێک ئەمە ئەگەر S مان هەبێت دەتوانین تێتا بدۆزینەوە، یان ئەگەر تێتامان هەبێت دەتوانین S بدۆزینەوە، چونکە درێژی بەندۆڵەکە بە نەگۆڕی دەمێنرێت. کەواتە لێرە جارێکی تر دەڵێن N یەکسانە بە چەند؟ N یەکسانە بە یەک. ئەو کاتە کە دەڵێن N یەکسانە بە یەک، ئەو کاتە دەڵێن Qn یەکسانە بە تێتا، یان ئەگەر نەمانگۆ تێتا ئەو کاتە لە جیاتی تێتا دەتوانین بڵێن Qn یەکسانە بە S. کاتە یەک لەوانە بەکاردێنین، یەک لەوانە یان تێتا ئەگە بەکاربێنین دەبێت ویان S. یەک لەم دوو پارامیتەرە بەکاردێنین بۆ شکارکردنی پرسیارەکان. کەواتە هاوکێشەی لاگرانج چی لێ دێت لەم حالەتە؟ ئەگە بە دەلالەتی گۆشەکە بینوسین دەبێتە D over dt، ئەمە لە لای چەپی هاوکێشەکە. جارێشتر L بە نسبەت ناڵێن لێرە L بە نسبەت S مشتقات S یان مشتقات تێتا دەنووسین. کەواتە دەنووسین مشتقات تێتا، لێرە گۆشە با بەکاربێنین ئەم جارە. لە لای چەپیش دەنێین داتاشراوەی L بە نسبەت تێتا. کەواتە هاوکێشەی لاگرانج لە بۆ جوولەی بەندۆڵی سادە بەم شێوەیە دەنووسرێت. زانە ئەگەر گۆشە بەکاربێنین، بەڵام ئەگەر S بەکاربێنین دووری لەسەر چەماوە، هاوکێشەی لاگرانج لە جیاتی ئەم مشتقە تێتایە دەنووسین مشتقەت S و لە جیاتی تێتاش دەنووسین S. کەواتە ئەمە دەتوانین هاوکێشەی لاگرانج لە بۆ بەندۆڵی سادە بە دوو شێوە بنووسین، یا بە دەلالەتی S وەکو لێرە نووسراوە یا بە دەلالەتی تێتا. کەواتە ئەمانە هەردووکیان ڕاستن کە بە دەلالەتی S دەنووسرێت یا بە دەلالەتی تێتا دەنووسرێت، هەردووکیان گونجاون بۆ شکارکردنی هاوکێشەی لاگرانج لە سیستمی بەندۆڵی سادە. با ئێستا بێینە سەر وەرگرتنی example ی یەکەم. ئەگەر بین ئەو example ە وەرگین، ئەوەی کە ئێستا باسمان کرد، جوولەی particle ێک لەسەر هێڵێکی ڕاست یان کە ناومان لێنا motion under gravity، یان کە کاتێک particle ێک لە بەرزاییەک دێتە خوارەوە لە کاریگەری هێزی کێشکردنی زەوی. ئەگەر سەیریکەین بۆ دیاریکردنی شوێنی particle ەکە تەنها پێویستیمان بە یەک coordinate هەیە. ئەمە بەرزیەکەی، ئەمە زەویە. عادەتەن زەوی بە reference دادەنین. ئەم reference ە هەم بۆ دیاریکردنی شوێنی particle ەکەیە، هەم بۆ دیاریکردنی potential energy شە. چونکە potential energy دەتوانین لە باشترین reference مان لێرە زەوی دەبێت، واتە potential لەسەر زەوی دەبێتە صفر، V of 0 یساوی 0، یعنی potential لە بەرزی صفر یەکسانە بە صفر. کەواتە ئەگەر particle ەکە کە دەگاتە زەوی potential energy ەکەی دەبێتە صفر. ئەلێرە ئەگە سەیریکەین بۆ دیاریکردنی شوێنی particle ەکەی تەنها پێویستیمان بە coordinate ێک هەیە، چونکە ئەم particle ە مادەم coordinate ەکە ناومان لێناوە X، کەواتە ئەگەر سەیری particle ەکەی بکەین بزانین بە چ خێراییەک دێتە خوارەوە، دەتوانین بڵێن ئەم particle ە بە خێرایی مشتقەت X دادەبەزێت لەم بەرزایی. کەواتە شوێنی particle ەکە یا coordinate ەکە X ە، خێراییەکەی مشتقەت X ە. کەواتە لێرە لەم پرسیارە یەکەم جار دەبی وێنەی پرسیارەکە بکەین، دوایی بزانین N دەکاتە چەند. بێگومان لێرە لەم سیستمە N یەکسانە بە یەک، جارێشتر Q1 یەکسانە بە X. کەواتە مادەم Q1 دەکاتە X، مشتقەت Q1 دەکاتە مشتقەت X کە دەکاتە خێرایی particle ەکە. کەواتە یەکەم شت کە لە پرسیار بمانەوێت بە هاوکێشەی لاگرانج شیکار بکەین، دەبێت وێنەی سیستمەکە بکەین. دوایتر تێبینی دووەم، تێبینی یەکەم گوتمان دەبێت وێنەی سیستمەکە بکەین. تێبینی دووەم دەبێت جولە وزەی سیستمەکە دیاری بکەین. جولە وزەی سیستم بەپێی یاسا دەکاتە یەک لەسەر دوو m مشتقت x توان دوو، یعنی خێرایی particle ەکە مشتقت x توان دوو. m ئەو mass ی particle ەکەیە، mass ی particle ەکە. کەواتە تێبینی دووەم دێن جولە وزەی سیستمەکە دەدۆزینەوە کە بە هاوکێشەی یاسای جولە وزە. تێبینی سێیەممان دێین ماتەوزەی سیستمەکە دەدۆزینەوە. ماتەوزەی سیستمەکە لێرە پێویستیمان بە reference ەیە. لێرە ماتەوزەی سیستمەکە ماتەوزەی کێشە. ماتەوزەی کێشیش دەکاتە m ئەم بارستاییەکەی تاودانی زەوی g فی بەرزیەکەی کە دەکاتە x. کەواتە ئەمە تێبینی سێیەممان. دێین ئەم جارە ماتەوزەی سیستمەکەش دەدۆزینەوە. ماتەوزەی سیستمەکە و جولە وزەی سیستمەکەمان هەبێت، ئەم جارە بە ئاسانی دەتوانین نەخشەی لاگرانج بدۆزینەوە کە دەکاتە T کەم V. کەواتە دەکاتە یەک لەسەر دوو M مشتقت X توان دوو کەم MGX کە ئەمەش دەبێتە نەخشەی لاگرانج. دواتر تێبینی ئاخیری دێین ئەم نەخشەی لاگرانجە لە هاوکێشەی لاگرانج بەکاردێنین. هاوکێشەی لاگرانج بۆ ئەوەی سیستمێک کەوا conservative بێ و لەسەر هێڵێکی ڕاست یان motion under gravity چۆن دەنووسرێ؟ دەرین d over dt یەکەم جار داتاشراوە بە نسبەت کات L گوتمان جارێک مشتەقەی وەردەگرین L بە نسبەت مشتەقەت X لە لای چەپ و لە لای ڕاستیش دەکاتە L بە نسبەت X. کەواتە دین لە تێبینی ئاخیری هاوکێشەی لاگرانج بەکاردێنین لە بۆ ئەم سیستمە. با سەرەتا لای چەپ وەرگین، لای ڕاست وەربگرین، بورن ئاسانترە. لای ڕاست تەمەشاکەن داتاشراوەی L وەرگیرایە بە نسبەت X. ئەگەر تەمەشای L بکەین T کەم V زانە بەشی دووەم کە potential energy ەکەی X ی تێدایە. کەواتە کە داتاشراوەی ئەم بەشە وەردەگرین بە نسبەت X دەکاتە MG، بەڵام لەبەر ئەم سالبەش کەواتە لای چەپ دەبتە سالب MG. لای ڕاست دوو جار داتاشراوەی وەردەگرین. جاری یەکەم ئەم بەشە وەردەگرین، داتاشراوەی L وەردەگرین بە نسبەت مشتقت X کە بەشی یەکەم جولە وزە مشتقت X ی تێدایە، کە داتاشراوەی وەردەگرین بە نسبەت مشتقت X ئەو دووە لەگەڵ ئەو دووە دەڕواتە، ئەوەی کە دەمێنێتەوە دەبێتە M مشتقت X. ئەم جارە دین جارێکتر داتاشراوەی ئەمە وەردەگرینەوە بە نسبەت کات، کە بە نسبەت کات داتاشراوەکەی وەردەگرین ئەو کاتە M نەگۆڕەوە چ خۆی دەنووسینەوە، ئەمەش دەبێتە double مشتقت X. double مشتقت X یعنی دوو جار نقطە، یعنی دوو جار داتاشراوەی وەرگیراوە بە نسبەت کات یەکسانە بە سالب MG. ئەگەر سەیری نەتیجەی نهایی بکەین، نەتیجەی کۆتایی ئەگەر تەمەشا بکەین ئەمە هەمان ئەو ئەنجامەیە کە نیوتن بەدەستی هێنا کە دەڵێ M double مشتقت X. double مشتقت X یعنی تاودان MA، MA کە دەکاتە F هێز دەکاتە سالب MG. و ئەم هاوتایە، ئەم ئەنجامە هاوتایە لەگەڵ نیوتن کە دەڵێ for motion under gravity F هێز دەکاتە ناقس MG، یعنی هەموو particle ێک لە زێر کاریگەری هێزی کێشکردن بەم هێزە دێتە خوارێ کە دەکاتە سالب MG لە نزیک ڕووی زەویەوە. جا بۆ شکارکردنی پرسیارەکانی لاگرانج لەبیرتان نەچێت کەوا چەند تێبینیەک هەیە لە هەموو پرسیارەکان دووبارە دەبێتەوە. ئەمانان یەکەم گوتمان دەبێت وێنەی سیستمەکە بکەین، ئەمە تێبینی یەکەم. لەسەر سیستمەکە دەبێت coordinate ەکە دیاری بکەین، واتە generalized coordinate، ئەمە X ە لێرە لەسەر سیستمەکە دەبێت دیاری بکەین. تێبینی دووەم دەبێت جوولە وزەی سیستمەکە بدۆزینەوە، T دەکاتە یەک لەسەر دوو M مشتقت X توان دوو لێرە. تێبینی سێیەم ماتەوزەی سیستمەکە دەدۆزینەوە کە دەکاتە MGX، واتە ماتەوزەی کێشکردنە لێرە. تێبینی چوارەم نەخشەی لاگرانج دەدۆزینەوە کە دەکاتە جوولە وزەی سیستمەکە کەم ماتە وزەی سیستمەکە. تێبینی پێنجەم و ئەخیر دێین هاوکێشەی لاگرانج بەکاردێنین بۆ دۆزینەوەی differential equation ی سیستمەکە یا بۆ دۆزینەوەی ئەنجامی سیستمەکە. و لێرەش لەم پرسیارە بۆمان دەرکەوت کەوا لاگرانج و نیوتن هەمان ئەنجام گەیشتنە هەمان ئەنجام بە بەکارهێنانی هاوکێشەی لاگرانج گەیشتنە هەمان ئەو ئەنجامەی کە نیوتن دەڵێ F یەکسانە بە سالب mg لە بۆ سیستمێک ئەگەر جولەی particle ێک بێت under gravity. جا لە ڤیدیۆیەکانی داهاتوو ئیشاڵە باسی حەلکردنی چەند example ێکی تر دەکەین لەسەر ئەو example انەی تر کە ماوە بۆ هاوکێشەی لاگرانج و تەتبیقاتی هاوکێشەی لاگرانج لە بۆ سیستمەکانی تر و بە تایبەتی ئەو سیستمانەی کەوا force ەکەیان conservative force field ە. هەر شاد و سەرکەوتوو.